ئەم زەدعتوانی یاریزانی یانەی زاخۆ بە باشترین یاریزانی گەڕی ڕابردوو خولی ئەستێرەکانی عراق زنشان کرا و خەڵاتە تایبەتەکەی کوردستان 24 پێدرا. ناوەڕاستکارەکەی هەڵبژاردەی عراق و یانەی زاخۆ دوای ئەوەی توانی لە گەڕی ڕابردوو خولی ئەستێرەکانی عراق دوو گۆڵ لە بەرامبەر یانەی کەربەلا تۆمار بکات و ڕۆڵێکی گەورە ببینێت لەوەی کە زاخۆ یەکەم سەرکەوتن لەم وەرزەی خولی ئەستێرەکانی عراق بەدەست بێنێت، خەڵاتە تایبەتەکەی کوردستان 24 پێدرا و بە باشترین یاریزانی گەڕی ڕابردوو دەستنیشان کرا. پێشم و شتێک سپاسی کوردستان 24 دەکەم بۆ پێدانیم خەڵاتە. سپاس بۆ دەستەی ڕاهێنەران و یاریزانەکانی هاوڕێم کە ئەوان یارمەتیان دان بۆ بردنەوەی ئەم خەڵاتە. من و سەرجەم یاریزانەکانیش هیوادەخوازین ئەم خەڵاتە ببینەوە. بەوەی هاوڕەکانم لە یانەی زاخۆ توانیم ئەم خەڵاتە ببەمەوە. پشت بە خودا باشتر لە ڕێگەدایە. ئەم زەدعتوان یاریزانی یانەی زاخۆ دەبێتە سێم یاریزان لەم وەرزەی خولی ئەستێرەکانی عراق کە خەڵاتە تایبەتەکەی کوردستان 24 بەدەست دێنێت. ماوشی نشکرکم یعنی على هذا المنح جاي سپاسی اوات کم لسر وی خلاته گو خلاتم بفی رنگی یاری زانان هانده ده گو هر حفتیه که ده آسه که باش پیشکش بکه حتا گو بکاره به خلاته ور بگره بگشتی اف پروژه باندوره که باش لیاری زانان ده که داکو باش رینی خو پیشکش بکن فوقكم تستمرون في هذا المجال کردستان 24 امسال لپروژه چی تایبت باشترینی هەر گەڕێکی خولی ئەستێرەکانی عراق زەنشان دەکات و لێژنەیەکی تایبەت هەڵسەنگاندن بۆ ئاستی سەرجەم یاریزانەکان دەکات.